سال 1906 شن هاولێری پایتەخت هەرێمی کوردستانە. لەو کاتەدا شەڕی نێوان پارتی و یەکێتی گەیشتوو بووە لووتکە. خەڵکی زیاتر بە شەڕی براکوژی ناویان دەبێت. شەڕەکە دوایەوە هات ڕۆژی دووی مانگی پێنجی ساڵی 1994. شەڕی یەکێتی و پارتی لە قەڵات زێدەستی پێکرد. لە ماوەیەکی کەمدا شەڕەکە هەموو هەرێمی گرتەوە. بارگەکانی پارتی لە ناوچەی سلێمانی لەلایەن یەکێتی و بارگەکانی یەکێتیش لە ناوچەی دووەک و بادینان لەلایەن پارتیەوە دەستیان بەسەر داگیرا. لە گەرمەی ئەو شەڕەدا یەکێتی هەولێری کۆنترۆڵ کرد. بەو هۆیەوە پارتی یەک لە سەر سێی خاکی هەرێمی کوردستانی بەدەستمایەوە. قورسایی شەڕەکە کەوتە هەولێر. یەکێتی هەموو هەوڵی بۆەوە بوو هەولێر لەدەست نەدا. پارتیش دەیویست بە هەر نرخێک بێت هەولێر کۆنترۆڵ بکاتەوە. دوای چەندین شەڕ پارتی دەستی گر بەسەر چوار دەوری شارەکەدا، بەڵام نەیتوانی بچێتە نێو شارەکەوە. هەرچەندە چەندین قوربانی لە هەردوو لا هەبوون کەچی هیچ لایەکیان ئامادەی سازش نەبوون بۆ یەکتر. پارتی چەندین جار یەکەتی تۆمەتبار دەکرد بە هێنانی سوپای پاسدارانی ئێران بۆ سنووری کۆیە و نزیک هەولێر. شەڕ درێژەی کێشە. کات ڕۆژی سیوێکی ئابی ساڵی 1996 هەولێر لە نێوان تاریکی و ڕوونی بەرەبەیانێکی زوودایە. سوپای عێراق لەگەڵ هێزەکانی پارتی لە چوار قۆڵەوە هێرشیان کردە سەر هەولێر. قۆڵی یەکەم لە ڕێگەی سەرەکی هەولێر بەڕووی قوشتەپەدا، قۆڵی دووەم لە ڕێگەی دێبەگەوە بەرەو هەولێر، قۆڵی سێیەم لە گوێرەوە بەرەو کانی قرژاڵە و دواتر ناو هەولێر، قۆڵی چوارەم بە دوو ئاراستە بوو، یەکەم لە ڕێگەی مووسڵەوە بەرەو ناو هەولێر، ئاراستەی دووەمیش لە هەمان ڕێگەوە بەرەو پشت عەنکاوە. لە هێرشەکەدا هەردوو فەیلەقی یەک و پێنجی گاردی کۆماری و هێزی ئاسمانی عێراق و تانکەکانی گاردی کۆماری بەغداد بەشدار بوون. هێرشەکە بە شێوەیەک پلانی بۆ دانرابوو لە هەموو لایەکەوە. پەلاماری هێزەکانی یەکێتی دراو. تەنها ڕێگەی باداوەیان بەڕووی دەشتی کۆیەدا بۆ کرایەوە تا لێوەی دەرچن. دوای کەمتر لە 24 کاتژمێر دەست بەسەر هەولێردا گیراو ئاڵای عێراقیش دەسەر باڵەخانەی پەرلەمان هەڵکرا. پارتی لە ڕاگەیەنراوێکدا بڵاوی کردەوە بە فەرمی داوایان لە حکومەتی عێراق کردووە بۆ پاراستنی خاکی عێراق لە دەست داگیرکاری بەهانەیانەوە بچن. حکومەتیش بەهانەیانەوە چوون. شەڕ لە هەولێر دوور کەوتەوە. ڕۆژی 8 ئەیلول تاڵەبانی سەردانی نزیکانی وەتمانی لە سنووری دووکان کرد. بۆ شەوەکەی یەکێتی شاری سلێمانی تۆڵ کردو بەرەو سنوورەکانی ئێران ڕۆژ. پارتی 40 ڕۆژ کۆنترۆڵی هەرێمی کوردستانی کرد. لە ناوڕاستی مانگی دەدا یەکێتی باوکاری سوپای پاسدارانی ئێران گەڕایەوە و هێزەکانی پارتی لە سلێمانی دەرکرد و تاوەکو ناوچەی دێگەڵەی نێوان کۆیە و هەولێری کۆنترۆڵ کرد. شەڕەکە بووە هۆی لەدەستدانی هەزاران ڕۆڵەی کورد و هەرێمیشی بۆ دووی دارەی حکومڕانی دابەش کرد و لە سەراسی دەرەوەش دەنگدانەوەی زۆری بەدوای خۆی داهێنا. چونکە لە پێنجی چواری 1991 ئەنجومەنی ئاساییش بڕیاری 1688 دەرکرد و گرنگترین خاڵیان بۆ کورد دامەزراندنی ناوچەی دژەپڕین بوو کە هێڵی 36 بوو. بۆ ئەوەی ڕژێمی باس نەتوانێت هێزی ئاسمانی بکاتە سەر خەڵکی کوردستان. هەولێریش لە نێوان هێڵی 36 دابوو. لەو ڕوانگەیەوە ئەمریکا هۆشداریدای عێراق هێزەکانی پاشەکشە پێبکات بۆ شوێنی خۆیان و دواتر عێراق گەڕایەوە هەمان سنووری دەسەڵاتی خۆی. هەروەها هۆشداریشیاندایە یەکێتی سنووری دێگەڵە تێنەپەڕێنن. ئەمە ڕاستی ڕووداوەکانی سیوێکی ئاب بوو.